بەڕێزان بۆ قسەکردن لە سەر پرسی هەڵگرتنی پاشەکەوتی مووچە و لێکەوتەکانی لە سەر دۆخی ئابووری و کۆمەڵاتی هەرێمی کوردستان میوانداری بەڕێز مامۆستا تەها گوانی مامۆستای زانکۆمان کردووە. مامۆستا تەها سڵاوتان لێبێت و سپاس بۆ ئەم دەرفەتەی بەڕێزتان. لابردنی پاشەکەوتی مووچەی فەرمانبەران لەم تەوقیتەی ئێستادا چ هۆکارێکی لە پشتە؟ لێکدانەوەی زۆر بۆ لابردنی ئەم پاشەکەوتە دەکرێت، هۆکاری سەرەکی چییە؟ بەناوی خوای گەورە سڵاو و ڕێز بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام ئەوەی کە ئاشکرایە و بە تەئکید ئەوەی کە گومانی لێ ناکرێتن ئەوەیە کە ئەم پاشەکەوتە ئەگەر بمانەوێ بە background ێکی background ێک بگەڕینەوە ئایا ئەم پرۆسەیە بە پرۆسەکە بە وەکو دەڵێن بە میکانیزم یان بە پرۆسەیەکی یاسایی داچوە یان نەچوە با قسە لەسەر ئەو بکەین لە با background ێک وەربگرینەوە خۆی ئەم پرسە یاخود بڵێن ئەو میکانیزمە یاخود بڵێن ئەو پرۆسەیە کە بەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستان داهات پرۆسەیەکە full نایاسایی بوو لەبەر ئەوەی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری لەسەردا بەبێ گەڕانەوە بۆ هیچ کەسێکی یاسایی و بۆ مەرجەعی گەورەکە پەرلەمانی کوردستانە کەمە خۆی لە خۆیدا ئەمە نایاسایی بوونی ئەم پرۆسەیەی سەلماند. کەواتە ئەم پرۆسەیە زۆرەملێ بوو، پرۆسەیەک بوو کە بەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستانی هەرێمی کوردستاندا هات و ستەمێکی گەورە بوو لە فەرمانبەرانی هەرێمی کوردستاندا کرا. ئەگەر بگەڕینەوە بۆ ئەم کاتەی ئەو کۆنگرە ڕۆژنامەنووسیەی کە بەڕێزان ئەوانەی کە ئەم سیستەمەیان دانا و خۆشیان لایان برد من تێبینی زۆر گەورەم لەسەر هەر هەم کۆنگرە ڕۆژنامەنووسەکە هەبوو بەداخەوە ئەوان لەوە دەستیان پێکرد کە پیرۆزباییان لە خەڵکی کوردستان کرد دەبێ پێش هەموو شتێک پێش ئەوەی بڕیاریان لە شتێک دابایە دەبێ ئەم ستافە داوای لێبوردنیان لە کۆمەڵانی خەڵکی کوردستان بە تایبەتی چینی فەرمانبەرانی هەرێمی کوردستان بکردایە کەمە زۆر بەداخەوە ئەمە وەکو پیرۆزبایی یاخود برین خۆیان وەکو بە شتێکی گەورەیان کردبێتن ئەوان وا لێکدایەوە کە زۆر بەداخەوە ئەم داوای لێبوردنیان نەکرد کە حەقوایە جارشتر بکەینەوە وە شتێکی تریش حەقوا بوو هەر لەوێ سەرۆک و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان هەموو وەزارەتەکانیان ڕاستپارێرا هەموویان سوپاس و پێزانینی فەرمانبەرانی هەرێمی کوردستانیان بکردایە بۆ ئەوەی هەریس نەبایە کەمێک لە معاناتیان کەم باوە ئەمە خۆی لە ئەمە پرۆسەیەکە پرۆسەی پاشەکەوتکردنی مووچە ئەوەی کە وازحە ئەوەی کە لایەن هەموو خەڵکی کوردستان وازحە ستەمێک بوو کە بەسەر فەرمانبەرانی کوردستاندا سەپێندرا ئەم پرۆسەیە وەک ئەوەی کە باس دەکرێتن کە بەچەند بەچەند ملیارێک دەخەملێندرێ کە ئێستا حکوومەتی هەرێمی کوردستان قەرزاری فەرمانبەرانی خۆیەتی من پێش ئەوەی جەنابت کە پرسیار بکەی من دەمەوێت background ێک وەربگرم وڵاتێکی وەک یۆنان کە لە پێش ئێمە پێش هەرێمی کوردستان کە ئەوان تووشی قەیرانی دارایی بوون، ئەوان سیستەمێکی تر بەبێ ئەوەی بگەڕێنەوە بۆ ئەوەی مۆزەفەکانی خۆیان، فەرمانبەرانی خۆیان وەکو دەڵێ عقوبە بدەن، ئەوان هەڵسان لە یەکێتی ئەوروپا، لە ئیتحاد ئەوروپی پارەیان قەرز کرد، فەرمانبەرانی خۆیان ڕازی کرد، چونکە ئێمە شتێکمان هەیە لە مەسائیلی یاساییدا حقوق و ئیلتیزامات، تۆ کە داوای ئیلتیزامات لە فەرمانبەر ئەکەی دەبێ حکوومەتیش وەکو باشە دەڵێ مامۆستا تا ئەوە ئەو حقوقی خۆی گلەیانە بوون کە بەڕێزت جێبەجێ و بکاتن کە بەشێکی زۆری دانی ئەم چاودێرانی سیاسی و ئابووریناسان لە بەڵێ گیان. حکوومەتی دەکەن بەڵام پرسیارەکەی من شتێکی دیکە بوو حکوومەتی هەرێمی کوردستان لەم تەوقیتەی ئێستادا کە لە کۆتایی کابینەیدایە و گفتوگۆی پێکهێنانی کابینی نوێ دەکرێت و وا بڕیارە بەپێی ئیتفاقی سیاسی کە لە نێوان لایەنەکان کراوە سەرۆکی حکومەت پاش چەند خولێک گۆڕانکاری بەسەردا بێت بەڕێزیشکە بێ بە سەرۆکی حکومەت پرسیارەکەی من ئەوە بوو لەم کاتەدا لابردنی پاشەکەوتی موچە بۆچی ئایا پێشتر دەتواندرا لە پاشەکەوتی موچە لابرێت و بان قەست نەکراوە یاخود هۆکارەکەی چیە لەم تەوقیتەدا پاشەکەوت لا دەچێت؟ ئەمە وەکو دەڵێ پرسیارگەڵێکی زۆر لە خۆی هەڵئەگرێتن هەرچەندە پسپۆران هەر یەکە و ڕەئیەکی هەیە بەڵام من ئەو ڕەئیەی من بۆ دوو شتی ئەگەڕێنمەوە یەکەمیان ئەوەی حکوومەتی ئیتیحادی کە ئەوەی کە پەرلەمانتارانی خۆمان پەرلەمانتارانی کورد لە ئەنجومەنی نوێنەرانی عراق زۆر جار باسیان لەوە دەکرد کە حکوومەتی عراق بەو مەرجە ئەو 522 ملیارە بۆ هەرێمی کوردستان دەنێرێتن بە مقابلی ئەوە دەبێ پاشەکەوتی مووچەی فەرمانبەران لابەرێتن. واتە ئەم ستەمە لەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستان لابەرێت، ئەوەش خۆی لە خۆیدا ڕەنجی دەدایەوە و ئەوەی کە منیش بە شتێکی تر بۆی بچم یاخود برین بە background ێکی تر بۆی بچین و باسی بکەین ئەوەیە کە ئەم کابینەیە خۆیان داهێنەری ئەم شتە بوون، خۆیان ئەم شتەیان ئیبداع کرد و خۆیان ئەم پاشەکەوتەیان بەسەر فەرمانبەراندا سەپاند و خۆشیان لە کۆتا تەمەنی خۆیاندا گوتیان دەبێ خۆمان ئەم پاشەکەوتە لابدەین. جا خۆی سەبارەت بە خاڵی یەکەم بۆ ئەم دوو شتەی دەگەڕێنەوە، یەکێکیان بۆ ئەوەی کە حکوومەتی ئیتیحادی سەبارەت بە خاڵی یەکەم ئەم سەرنجە زۆر جار لە سۆشیال میدیا و لە زۆرێک لە چاودێرانی سیاسیش ئەم قسەیە باز دەکەن، بەڵام ئایا دەلیلێکی یاسایی هەیە بۆی کە بیسەلمێنێت کە حکومەتی عراقی حکومەتی هەرێمی مولزەم کردەوە بۆی کە بەو مەرجە ئەو بڕە پارەی کەوا بڕیارە بینێرێت دەینێرێت کە پاشەکەوتی مووچەی سەر فەرمانبەرانی هەرێمی کوردستان لاببات یاخود لە ڕووی یاساییەوە حکومەتی هەرێمی کوردستان حکومەتی عێراق دەتوانێت ئەم مەرجە لەسەر حکومەتی هەرێم دابنێت یاخود ئەمە هەر لێکدانەوەیەکە و شرۆڤەی شرۆڤەکارانی سیاسیە؟ بەڵێ لە ڕووی یاسا ئێوە دەتوانێتن لەبەر ئەوەی ئێمە هەرێمێکین خۆمان سربەخۆ نین بڕیاری سربەخۆمان نییە بۆیە حکوومەتی ئیتحادی دەتوانێت حکوومەتی هەرێمی کوردستان ملزم بکاتن بەوەی لەبەر ئەوەی ئێمە کە فەرمانبەری حکوومەتی هەرێمی کوردستانین بە هەمان شێوەش ئێمە وەکو دەوڵەتی عراق تعاملمان لەگەڵەکرێتن کەواتە مادەم وەکو دەوڵەتی عراق تعاملمان دەگەرەکرێتن ئەو ئەتوانێت حکوومەتی هەرێمی کوردستان ملزم بکە بەوەی کە ئەم ستەمەی سەر ئەم پاشەکەوتە، ئەم ستەمەی کە لە فەرمانبەران کراوە دەبێ لای بەرێتن، چونکە ناعەدالەتێک و نادەدپەروەریەک بەدی ئەکرێتن بەوەی کە ئێمە لە وڵاتێکدا دەژین ئەوانەی کە لە حکوومەتی مەرکەزین بە جۆرێک وەکو دەڵێ ڕاتب وەربگرن و فەرمانبەرانی هەرێمی کوردستانیش بە جۆرێکی تر کە ئەمە دەکا وڵاتێکی تر بۆیە دەتوانێتن حکوومەتی هەرێمی کوردستان مولزەم بکا بەوەی کە دەبێ ئەم پاشەکەوتە لابچێتن ئەوەش لە وەکو لە خاڵی پێشودا ئاماژەمان پێکرد ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عراق کە لەگەر فراکسیۆنەکان زۆر حکومەتی هەرێم لە ئێستادا بڕیارێکی داوە کە پاشەکەوتی مووچە هەڵبوەشێنێتەوە. باسیان لەوە دەکرد کە حکومەتی عراق بەو مەرجە ئەم پارە شاند دەکاتن کە باش حکومەتی هەرێمی کوردستان ئەم بڕیاری دەرکەوتووە کە دەرکردووە کە پاشەکەوتی مووچە هەڵوەشێنێتەوە ئایا دەتوانێت بەردەوام بێت لە دابەشکردنی مووچە بە بێ پاشەکەوت بەو داهاتەی ئێستا لە بەردەستیدایە؟ بەڵێ. حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر بەو عقلیەتەی ئێستا کار بکاتن ئەگەر نەگەرێتەوە بۆ عقلیەتی پێشتر چونکە عقلیەتی پێشتر بە ناوی ئابووری سربەخۆ ئەم ستەمەیان لە فەرمانبەرانی هەرێمی کوردستان کرد کە گوتیان ئێمە بە ئێمە لە پێشدا هیچ کێشەیەکمان نەبوو نەوتی خۆمان دەفرۆشت بالمقابل پارەمان لە بەغدا بۆ دەهات و هیچ کێشەیەکیشمان نەبوو هەموو فەرمانبەران و مەشاریعەکانیشمان هەموو پرۆژەکان وەک خۆی جێبەجێ دەکران بەڵام ئەوانەی کە داهێنەری ئەم پرۆژەیە بوون گوتیان ئابووری سەربەخۆ ئەم کارەساتەی بەسەر ئێمە داهێنا ئێستاش بەم شێوازە جارێکتر نابێ ئەو زوڵمە بکرێتەوە دەبێت بە هەمان شێوە ئاگدار بن کە جارێکی تر بەو شێوەی کە ئەم ستەمە لە فەرمانبەران نەکرێتەوە ئەوان ملزم بن بەرامبەر حکوومەتی ئیتیحادی کە داوای 250 هەزار بەرمیل نەوتی ڕۆژانەی لە حکوومەتی هەرێمی کوردستان کردووە بچێتە سەر حسابی سۆمۆ دەبێت بەو شتە ملزم بن ئەوجار 522 ملیار دۆلارەکە شاندی هەرێمی کوردستان دەکرێت و یاخود دەنێرێت بۆ هەرێمی کوردستان من پێشنیار دەکەم بۆ ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان و حکوومەتی کابینەی نوێ کە جارێکی تر ئەم ستەمە قبول نەکاتەوە بەو شێوە بەردەوام بی لەگەڵ حکوومەتی مەرکەزی چونکە ئێمە ئابووری سەربەخۆ بەو شێوە لێهات کە ئێمە بینیمان فەرمانبەران بوونە زەحیەی سەرەکی چونکە بەرپرسان هیچیان زەحیە نەبوون ئەوەی کە بوو بە زەحیە مەشاریعی هەرێمی کوردستان بوو سیستەمی تەندروستی بوو سیستەمی پرۆسەی خوێندن بوو پرۆسەی پرۆسەی توێژینەوە بوو بەڵێندەران بوون کە زۆربەی زۆریان مایەپووز دەرچوون و خەڵکانێکی زۆر بوو کە ڕوویان لە ئەوروپا کرد خەڵکانێکی زۆر بوو بەوەی کە ئینتیمایان بۆ وڵاتی خۆ نەمابوون و فەرمانبەران بەو شێوە وەکو دڵ ئیلتیزامی خۆیان جێبەجێ نەدەکرد بۆیە ئەرکی حکوومەتی هەرێمی کوردستانە ئەرکی کابینەی نوێیە کە جارێکی تر بەم سیستەمە فاشلەدا نەچێتەوە بەو شێوە بەردەوام بێت کە لەگەڵ حکوومەتی چەند کابینەیەکی یەک لە دوای یەک حکوومەتی هەرێمی کوردستان لە کابینەکانی ڕابردوو بڕیاری ئابوورییەکی سەربەخۆی دا بەڵام پرسیارەکە ئەوەیە کە ئەم لێکەوتانەی لێکەوتەوە دواتر بۆچی حکومەت هەوڵی ئابووری سەربەخۆی دا؟ ئایا بۆ ئەوە نەبووە کە ئابووری هەرێمی کوردستان زیاتر و سیادەی هەرێمی کوردستان لە هەرێمێکەوە بۆ سیادەیەکی دیکەی ئیقلیمی و نێودەوڵەتی بگۆڕێت لە ڕووی یاسایی و نێودەوڵەتیەوە دەتوانین بڵێین ئەوەی کە حکومەت کردی ڕیسکێک بوو مجازەفەیەک بوو بەڵام بە خراپ بەسەری داشکایەوە پلانێک بوو نەیتوانی وەکو پێوی جێبەجێ بکات. دەبوایە حکوومەتی هەرێمی کوردستان پێش ئەوەی بڕیار لە ئابووری سەربەخۆ بداتن دەبێ ئامادەکاری لۆ بکردبایە زۆر بەداخەوە بەبێ ئەوەی ئامادەکاری لۆ بکاتن بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ خەڵکانی پسپۆر بەبێ ئەوەی ئەم وەکو دەڵێ ئەم پرسە گەورەیە ئەم بڕیارە گەورەیە پێویستی بە چەند کۆنفرانس و کۆنگرەی گەورە هەبوو کە خەڵکانی پسپۆری یاسایی پسپۆری ئابووری پسپۆری ئیداری بانگ کرابانە ئایا ئێمە بەم شێوە بڕیار ئەدەین کەچی زۆر بەداخەوە سێ چوار نەفەرێک داهێنەری ئەم شتە بوون و ئەم بڕیارە قورسەیان دا کە ئێمە بووینە زەحیەی سەرەکی یعنی حەقوا بوو ئەم خەڵکانە وەکو وەکو لە پێشدا ئاماژەمان پێکرد خەڵکانی پسپۆڕی ئابووریان بان کردبایە ئێمە بەم شێوازە دەجوولێینەوە ئێمە ئاوا دەکەین دواتر ئەم پرۆزەیان بردبا بۆ مەرجەعی سەرەکی کە پەرلەمانی کوردستانە لەوێ وەکو دەڵێ دەنگدانی لەسەر کرابایە ئەندامانی پەرلەمانی کوردستان وەکو دەڵێ هەموو حزبەکان لەوێدا ئامادەبوونیان هەبایە ئامادەجیان هەبوایە پرس بە هەموو حزبەکان کرابایە زۆر بەداخەوە نە پرس بە حزبەکان کرا نە پرس بە پەرلەمانی کوردستانیش کرا ئەو بڕیارە قورسەیان بەسەر خەڵکی هەرێمی کوردستان زۆر سپاس.